ئامادەکاری ما کرد. ئەمە بڵێم نەخۆشەکانی پوک بەشێوەیەکی گشتی ئەوانەی کە زوو تووشی هەر مرۆڤێک هەبێت چییە بە تایبەتی لە کاتی گۆڕینی ڕەنگی پوکە بێ ئێمە چی بکەین؟ سەرەتایترین نەخۆشی پوک و باوترینیان نەخۆشی پوک پێی دەوترێ پوکی هەو یا هەوکردنی پوک. هەوکردنی پوک چییە؟ سووربوون و ئاوسان و هەروەها خوێنلێهاتنی پوک لە کاتی شوشتندا سەرەتایترین نیشانی نەخۆشی پوکە و سەرەتای نیشانەیە بۆ ئەوەی کە تۆ پێویستە سەردانی پزیشک بکەیت. من لە هەموو چاوپێکەوتنیەکە یەکەم پەیوەندی چاوپێکەوتنیان دەبێ پەیوەندیەکە دکتۆر کە دان مەشۆم خوێن لە پووکم دێ چارەسەرم چییە؟ سەردانی پزیشکی دامکە بۆی دان بەپڵاو بکاتەوە ئەو باشترین چارەسەرە. بەل دکتۆر دوێنێ هەر لە لێکۆڵینەوەیکی کە کەزانایانی بەرگتانیا و فینلاندا بۆیان دەرکەوتووە ئەو جینەی کە دەبێتە هۆی گەشەی ددان لە یەکەم ساڵی تەمەن یانتوانی وێنە چارەسەری ئاماژە بواکەن کە بۆ ماوەی تەثیری هەیە لەسەر مەسلەی نەخۆشیەکانی بێگومان بۆ ماوە نەکار لەسەر پێکهاتی جەستەیی بۆ ماوە لەسەر شێوازی قسەکردن کاریگەری هەیە لەسەر شێوازی دەستجوڵاندن و دەمجوڵاندن و چاوجوڵاندن. بەڵام ئەوەی کە ئێستا بیر و باوەڕێکی هەیە لە ناو خەڵکە ئەڵێ من هەر بە عائلێمە دەمودانمان خراپە کەواتە بامە دەستکاری نەکەم بەڵام هەڵەیە دەکرێت بڵێت دەکرێت مەسەرەن بۆ نمونە دوو کەس کە یەکێکیان پێشینەیەشی ئەوەی هەبێت کە دروستی پووکیان باش نەبێت پووکیان خراپ بێ ئەوانە زووتر تووشی نەخۆشیەکانی پووک ببن. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە هیچ چارەسەرێکی نەبێت بەڵێ چارەسەری هەیە بەڵام ئەوان ئەوەیە پێویستیان بە چارەسەری زیاتر هەیە لە خەڵکانێکە پێشینەی باوانیان بۆ نەخۆشیەکانی پووک باشترە لەوان. هەر لەو توێژینەوە دەرکەوتووە کە ئەو نەخۆشیانەی لە ڕێگەی پووکەوە ڕاستەخۆ کاریگەری هەیە لەسەر ئەوەی کە پووک کاریگەری هەبێت لەسەر بەشەکانی کەیلەش جمجومەیە لووت گوێچکەکان با بڵێن ئەمانە هەموو عیلاقی بە پووکەوە هەیە وەکو زانستی پزیشکی تا چەند بەسە لە پرسیارەکە بە دەقیقی چییە؟ پرسیارەکەم لەسەر ئەوەیە ئێمە ئێستا گەیشتینە سەر پووک ئەو هەنێک نەخۆشی هەیە کە پووکمان نەپارێزین ئاگامان لە نەبێ یان ئەو غەرغەرە و مەرمەرەی کەیکێن بۆ پووک بەکارهێنرێ هەندێک جار ئەم نەخۆشییانە کە تووشی پووکە بێ کاریگەریەکی ئەبێ لەسەر جومجومە لەسەر ئێسکڵێ لەسەر ئێسک بۆ کارێ بێ لەسەر ئێسک ئەوە پرسیارە پووک لە ناودەما ئێسک لە شوێنیترا بۆ کاریگەریێ بێ چونکە ئەم پووکە خۆی لەکوەوە دێت لە ئێسکەوە بەسراواتەوە بە ئێسکەوە پووکەکە و هەردووشیان پێکەوە چیانەیە هەردووشیان پێکەوە خوێنبەر و خوێنهێنەریان هەیە لەبەر ئەوە لە هەمان کاتە نەخۆشەکانی پووک کاریگەریەکە لەسەر نەخۆشەکانی ئێسک و لە هەمان کاتە نەخۆشەکانی ئێسک کاریگەریەکە لەسەر نەخۆشەکانی پووک. بۆ نمونە هەندێک جار زیادبوونی زۆربوونی بەهێزبوونی نەخۆشەکانی پووک دەبێت هۆی فشەڵبوونی ئێسک و هەندێک جار فشەڵبوونی ئێسک دەبێتە هۆی بەهێزکردنی نەخۆشیەکانی پووک. هەڵبەت نەک هەندێک جار هەموو جارێک ئەم پەیوەندیەکی ڕاستەوانەیە لە نێوان نەخۆشیەکانی پووک و نەخۆشیەکانی ئێسکە. هەتا نەخۆشی پووک زیاتر بێ نەخۆشی ئێسک لەگەڵی زیاتر دەبێت. بەڵام ئەمە زۆر گرنگان بەڵامە نەخۆشی پووک ئێسکی شەویلگە خراپ دەکات لەگەڵ خۆیە مەرج نییە ئێسکی باسک و ئێسکی ڕان لەگەڵ خۆیدا خراپ یان پەنجەکانی ڕاستەوخۆ کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئێسکی شێوگیە دەکرێت کاریگەری ناڕاستەوخۆشی لەسەر شوێنەکانی تر هەبێت. بەڵێ ئەمێ ئەوە بپرسم ئێمە لە زۆر نەخۆشی کایە کە باسمان کردووە تا چەند گرنگە هەر شەش مانگ جارێک سەردانی دکتۆر بکرێت بۆ کۆنتترۆلکردنی دەمودان. بۆ کۆنتترۆلکردنی دەمودان زۆر گرنگە کە هەموو کەسە شەش مانگ جارە سەردان بکە و ددانەکانیشی شەش مانگ جارێک پاک بکاتەوە. زۆر کەس ئەڵێ ددان پاکردنەوە مینات هەنک دەکاتەوە بیر و باوەڕێکی هەڵە و نادروستە. ئێستا بە شێوازێکی پراکتیک نیوچە پراکتیک پیشانتان هەیە چۆن چۆن نییە ئەوە بزانن بەڵام خەڵێکی گرنگ پێشەوەی ئەوە تامشامە چ کەسە زۆر کەسەزەکە بیبینێ پاکردنەوەی یەکەم جار کەی پێویستە ددان پاک بکەیتەوە خانمان لە تەمەنی 12 ساڵی و کوڕان لە تەمەنی 13 ساڵی پێویستە بۆ یەکەم جار لەو تەمەنەیە ددانیان پاک بکەنەوە. بۆ لەبەر ئەوی لەو تەمەنەدا گۆڕانە هۆرمۆنیەکان لە لەشتا دەست پێ دەکات ڕژانی هۆرمۆنەکان و دەست پێکردنی تەمەنی هەرزەکاری و ئەوانە لەو تەمەندا ئیدی پووک دەکرێتە بەر مەترسی گۆڕانە هۆرمۆنیەکانەوە لەبەرەوە پێویست هەموو کەسێک بۆ یەکەم جار خانمان لە 12 ساڵی و کوڕان لە 13 ساڵی ددانە پاک بکەنەوە. چا ددان چۆن پاک دەکرێتەوە؟ شاڵە کەرستان دانتان نایەشێ مادەم کلۆر نییە قەت ئیشتان بە ئەو مەکینە و شتە نابێ زۆر کەسێ ئیزعاجە بێ لەسەر ئەوەی کە پاکێکەنەوە زۆر جار هەیە کۆنەکان چی بەکارهات بوو؟ ئامێری دەستی ئامێری دەستی بەکارەهات ئامێرە دەستەکە بۆهی ئەو کلسەکان لابرد
بەڵام ئێستا ئامێری دەستی نەماوە چی هەیە ئەم جۆزانە بچووکە هەیە ئەڵا دەمە پێڵێن جۆزان بەڵام ڕاستە جۆزان نییە لەوانەی خەڵک پێ بڵێ قولاب نازم چ دەستەواژێ بەناو خەڵک دروستە ئێستا تا دەمە تەماشای کن ئەم بەشێکی سەرەوەی هەیە بەڵام ئەمە لە ستەینلێس ستیل دروست دەکرێ ژەنگ ناگرێ وە دوای بەکارهێنان پزیشک دەخاتە فڕنەوە تەعقیمیەکە ئەوەی کە دڵنیا بنەوە ئەمە چۆن چۆن نییە بەشی سەرەوەی هەیە کە تیژە وە لە بنەوە کونێکی بچووکی هەیە ئەو کونە ئاوی دێتە دەرەوە ئەمە بە ئامێرێکی بچووکترەوە بە ئامێرێکەوە دەبەسرێتەوە بەقەڕ قەڵەمێکە ئەم ئامێرە چیەکە بە شەپۆلەکانی سەر و دەنگ ئەم شتە بچووکەی دەستی من چی لێەکە ئەی جوڵێنێ بەم حارەکە ئەی جوڵێنێ وە لە عینی کاتە لەگەڵ جوڵانەکە ئاو لە ژێرەوێتە دەرەوە ددانەکە سار دەکاتەوە وەی گەرم نەبێ توان ببینن ئەمە هەنگاوی یەکەمی پاکردنەوەی ددانە کە لابردنی کلسە زۆر دیوە باشە ببوورە ئەمە هەنگاوی یەکەمێتی کە لابردنی کلسەکەیە ئەمە بە کوردی ئەگەر بکەین بە کوردی بە کڕاندن بە ئینگلیزی پێ دەوترێ سکێڵین هەنگاوی دووەم پێی دەوترێ پۆلیشین پۆلیش چۆن دەکرێ شتیشی بچووکمان هەیە ئەگەر هات بێ و دایان نابێ خۆلەوە ناچێت دایان نابێ ئەمەتا پۆلیش لێتان تێکینە چی ئەمە نە پۆلیشی سەیارە و شتی وای ئەمە هی ددانە دەستخۆش ئەو شتە بچووکە هەیە من ئێستا بشانی کامەرەکەی دەم وەی بینەریش ببینێ ئەمەی بەکارێن بەڵێ ئەم شتە بچووکە کە بە دەستی ئەڤینخانەوەی بینن ئەمە چییە ئەمە بە زمانی پزیشکی پێی دەوترێ ڕەبەر کەپ یعنی سەری لاستیک نازانم بە کوردی بە کوردی بە هەر حاڵ لاستیکە دەستی لێ بەس هەستەکەی پێگاتەکەی چییە لاستیکە فەرموو کاکوردە ئەم پێگاتەیە چییە لاستیکە ئەم لاستیکە چۆن بەکاردەهێنرێت ئەم تۆزەی کە لێرایە ئەم تۆزەی کە لێرایە ساتوان ببینن کە پێگاتەکەی چۆنە ئەمە بگرە لە من ئەبین خان تۆسێک دەستکەرەوە بە سەری پەنجەکان هەستی پێ بکە هەر بە سەری پەنجا ئاواهی لێ بکە بۆی کە بزانی هەستەکەی چۆن چۆن نییە بەل وەلا ئەمە نەوەکو ئاردە تۆزێ وەکو ئەوە شەکەر شیر شیر ئاوە شیر باشترە شیر بەل شیر هەستەکەی چۆن چۆن نییە نیشاستە زۆر نەرمە نەوەکو نیشاستە تۆزێ زبرە وەکو شیر تۆزێک زبریتیایە تۆزێک زبریتیایە ئەم زبرە چییە؟ ئەڵا خۆمڕە دەرزی باشمان خوێن دکتۆر دکتۆر پێشتە بە ئاسیستەنت و شتی وا بوویتر ئەم جەماعەت فێر بوو نەتوانم بێنە لات باشترە ئەمە چییە ئەڤین خان؟ شانسی ئەوەی کێتە لای دکتۆر هەڵگورت باش زۆر باش فێرە بێ ئەمە ئەگەر بشخورێ زۆر ئاساییە ئەگەر کەسێک قوتی با ئەگەر بخورێوە نیە کاک دکتۆر زۆر ئاساییە بەڵێ کەوان ئەڤین خان ئەمە چییە بۆی کە بینەریش بیزانێ ئەمە جۆرێک لمی تایبەتیە بەل ئەم لمە لبنی دەریاکان دەرەهێنرێ بەلێ وە بە ئامێری تایبەتی ئەم لمە چی ئەکرێ ئەم وردە وشتە من تۆ بە چاو نایبینین بەلێ بەڵام لەژێر مایکرۆسکۆپی ئێجگار ئێجگار دەقیقە قەبارەی ئەو وردەلۆچکانە دیاری ئەکرێ وە لەگەڵ ئەوە شەت چی تێکەڵاو دەکرێ فلۆرایدی سۆدیۆم فلۆراید هاوتوانەوە فلۆر کە لەوەڵا باسی فلۆرمان کرد ئەمە چی دەکات ئەمە ئەو زبدەی کە لە ئەنجامی کڕانەکەەوە دروست بووە چی لێ دەکات سافی دەکات دروستی دەکات وە تۆزێکیش بریقا بەخشێ بە ددانەکان ئێستا شتێکی تریشمان هەیە کە تازە هاتووە ئەتوانێت لە باتیەوە بەکار بێنرێ ئەمەیان چییە ئەمەیان ئەمە بە شێوەی تیانە ئاخر تەواوە بێ دوای بەشی ئەمان چییە بەڵێ تۆزێک چەورە وەکو مەعجون هەیە کێکەم بە دیوار شتی دیوار نا پەنجەرە ببووەوەە بۆنیشی خۆشە ئەمە چییە ئەمەشیان بە هەمان شۆفلۆری تێدایە ئەمە تۆزێک بریقەی زیاتر هەیە لەوەی تر دەکرێت باشتریش بێ هەندێک جا بەڵام ناڵێن زۆر باشترە هەندێک کەسەوە بەکاردێنێ هەندێک ترەوە بەکاردێنرێ بە پێ پێویستی ددانە جیازیشی ئۆتۆیان نییە بەل هەنگاوی یەکەم وتمان بەو شتە بچووکە ددانەکە ئاکڕێنرێ هەنگاوی دووەم بە مەچ دەکرێ پۆلیشەکرێ ئەمە پاکشکردنی ددانە ئەمە بۆچی گرنگە ئەو کلسە لا دەبرێ وارەها ئەوەی ئەو چوارشتێکی یەکەم جار باسمان کورتمانە کە گرێ خواردن لەسەر ددان بەکتریا کاریگەری لەسەرەکە بەبوونی کات ئەو ترشەڵەوەکە کە دروستە کا پێ دەوترێت توێژاڵی بەکتریا ئەو توێژاڵە لایە برێ لەگەڵ پاکردنەوەکە لەگەڵ کڕاندنەکەیە وە کلسەکانیش لا دەبرێ
کلابره باید ما پولشیش دکره ایدی او پوکه دروست بیه تن دروست بیه که پوکه که تن دروست بو او که تعمی خوردن خوشت ره بیه بانی هنسه زور خوشت ره بیه چون که شکل ها کارکه نخوشی بانی هنسه که خلق پیداره بانی دم نخوشی پوکه خوشت ره بیه وار و ها